ئەڵێن حەجیانی ژن نیە ژن بێنیتەوە. کورە بابە ژن هێنانی چی هاوار تۆ چۆن لە ڕوویە شت وا بە من بڵێیت ئا ئاخە من هێشتا ژنەکەم کفری زەرد نەبووە ئەی هاوار ئەی خوایە چی بکەم وایە کێیە؟ کورە زۆر جوانە زۆر نازدارە تۆ بڵێ حۆری من ئەڵێم فریشتە. ئاخ ئاخ 700 بۆ ڕۆشتی. ئەرێ ئەحە گیان وەڵاهی ئەو بە تازەگایە بیرم کەوتەوە چەند جار ئەویست ئەو پرسیارەو لێکەم. چیە؟ ئەو حەفسەدە کۆدی مۆبایلە ئەوی. نا بابە نا مۆبایلی چی چی هەر ژنەکەم ناوی 700 بوو خوا عەفوی کا ئەمڕۆی لە هەموو ڕۆژێ خۆشتر بێ دوو سێ جارێ چووم بۆ مەحکەمە ویستم ناوەکەی بگۆڕم وتم کاکە ناوەکەیم بۆ بگۆڕن 700 مەعقول نیە هەر عەلەقەل بۆم کەن بە 699 یان ڕەقەم ناگێڕێتەوە چونکە عەینەن تەبیعەتی هینی هەیە کیلۆمەتری زیادە چی بکەم خوایە گیان بەخوا خەریکە تێچم بەو قورعانە خەریکە ئێمەم کەژوویەوە. ئاخ چۆن ئەو ئاگرە کردە دڵی منەوانێ ڕەسمەکەی بێ. سلام علیکم. علیکم السلام یاخوا بەخێر بێی. تحیات الفاتح. بەخێر بێ یاخوا. خوا لێت خۆش بێ سەرچاوە. بەخێر بێ سەرچاوە. یاخوا عەزیزی کێشە. ڕەسمەکەی. ڕۆکە ئەو باجە حەفسەدە ئەوەنەم خۆشەویست ئەوەنەم خۆشەویست دوو ڕۆژە من نانم نەخواردووە لەوەتی ئەو باجە حەفسەدە مردووە نان خۆش نەچۆتە دەمەوە. بەقوربانم خوا ناخۆشیتان ناتێ تر چی بکەین ئەمە سوننەتی ژیانە بەقوربان یاخوا بەخێربێی خوا ڕەسمەکەی. ئینجا ئەو باجە حەفسەدە نییە هەر لە مناڵیەوە ئاوا کۆمانیە کردەوە پارێدانەوە بەخوا گەلێ گەلێ لە مناڵیەوە خۆشمویستن. ئەزانم ئەزانم تەبیعەتی هەر وابوو عەزێتە کێشە یاخوا بەخێربێی. بڕوا بکە کاک ئەحمەد باجی 700 700 نەبوو. ئەی 800 بوو ئەرێ کاکە بەس برینم بکوێرە گوناحتەکە من وەزعم زۆر تەواوە کاکە دە تیگەیەنە برام. ئەرێ کاکە ڕاستەکە بێ قەزای ئەوەنە لەسەری مەڕۆ برین و پیاو مەخولێنەرەوە. گوناحتان نەکا وەڵڵاهی. ئەی کوا ڕەسمەکە؟ ئەرێ ئەحمەم ڕەسم ڕەسمە لە چێ کاکە تۆ عەیب ناکەی. ئەوە زانیم چۆن ڕوحە گیان لەسەر چنار ڕەسمێکی گرتین من و 700 دانیشتبووین مراوی هاتبوو قەراغە کولێرەمان هەیە بۆمان ئەکرد بە تری دەیخوارد ئەم لە پڕێکا ڕەسمێکی گرتم وتم با یادگاریە یادگاریە کاک خۆشە. دە یادگاری مەکولێنەرەوە کوڕی باوکم تەواو نەجات بوو. دە با بیکولێنێتەوە کاکە گیان دراوسێمانە قەیچێکە دە کۆی ڕەسمەکە ها یاخوا بەخێر بێن سەر چاو دڵم پڕ لە ژانە. چی ئازار دێ؟ فزلویزە. کورە ئەوە ئەزانی چی نە پێویستی بە تەلەڤیزۆنە نە پێویستی بە هەواڵی کەسە ئەمە خۆی هەموو ئەخبارێکی گەڕەکی لایە. کورە ئیناسم ئەمە تەپڵی بە میدیا لێیاوە. خوشکەزایەتی؟ نە بابە میدیای کوردی. ئەها ئێ ئێ. ئا. جا. ئەمە چۆن بیبینین یانی چۆن قسەی لەگەڵ بکەم؟ حەزەکەی ئێستا بۆت هێنم. دە با بڕۆین. بۆ کوێ؟ بۆ لای ئەو. کاکە عەیبە ئەو میوانانە کاکە گیان نابێ چۆنە بێ ئێستا لە کوێیە ئەگەر محاوەلەی بینینی بکەین؟ نابێ ئێستا لە تەعزیە ژنانە. کاکە من ئێرە حەلەکەم لەوێیە؟ ئا لەوێیە. یەک دەقە بانگێکەینە دەرێ دوو قسەی لەگەڵا کەم و. ئاخر دە نابێ لەبەرەو میوانان کاکە. کاکە حەلی یەکەم تۆ زۆر سەیری. ئەرێ ئەحمە یەک دەقە یەک دەقەی چیتە عەیب ناکەی بۆ کوێ چی تۆ؟ ئەزانی چۆن دوو سێ دەقەم پێ چم خێرا فەورەن یەمەوە. کورە کاکە عەیبە ئەو خەڵکە بۆ لای تۆ هاتووە ژنەی تۆ مردووە بۆ حەیامان ئەبەی. باشە بەقوربان تۆش برای من نیت. ئێ با. ئێ باشە میوانێک هات بەخێراتنی بکە و دوو سێ دەقەم پێ چی و یەمەوە. ئێ ئیشی چی و هێچی بۆ کوێ؟ تۆ ئەگەر لە وەزعی منە. ئەی تەبعەن ئاگام لە وەزعتە. کاکە بۆ تازیەکە ناڵێم بەقوربان. ئێ بۆچی؟ ڕاست و ڕەوا من غازاتم زۆرە لێرە بەڕڵای کەم. حەیامان نەبێ لێرە بەریەیتەوە. بۆیە ئەڵێم ئێستا ئەڕۆین و زوو یەینەوە. زوو یەینەوە. ئەی ئەمە بۆ کوێ بەی؟ ئەچم بەنە خوێنەکەی پێکەم. تۆ کابرایەکی زۆر سەیری کاکە دوو سێ دەقەم پێ چی و یەمەوە. باشە میوان هەبەسەتێک یاڵا. فەرموو فەرموو فەرموو. سەرچاوە سەرچاوە بەخێر بێن. سەرچاوە فەرموو. اللهم صل. یاخوا بەخێر بێن سەر چاوە. بەخێر بێن سەر چاوە فەرموو بەخێر بێن یاخوا یاخوا بەخێر بێن سەر چاوە بەخێر بێن. ئەرێ تۆ ناتەوێ بۆ بێنم؟ ئێ دەبڕۆ لەو کەلەوایە دانیشە تا یەنم. کورە بابە ئەوە ئێمە زبڵی تیا فڕێین عەیبە. دەبڕۆ کاکە جان کەی وەختیە دەبڕ دانیشە. نەکەم. ناکەی دە تۆ بڕۆ. ئێ. تخوا ئەمە شوێنی مەوعیدە. ئەخە دە ئەحە جان دە یەک شتێ بێ منیش زانم ئێرە شوێنی ئەو نیە تۆ دانیشە لێرە هەر ئێرەم دەست کەوت. بەس بە ساقی نازنم تۆزێ زوو وەرەوە. ئەرێ دە ماڵەوە بێ گڕە تێ بەربووە دە دانیشە لەویا. دە باشە دە. نەجوڵێ ها. باشە دە بڕۆ. ئاخر نەجوڵێ. ئا. ئەرەوە چی لەوان بردوم براوە؟ ئەحا ئەرەوە تۆ لە کوێی؟ ئەمەی جنابە لیا چیەکەی دانیشتووی؟ دنیا بۆ گەڕام. داخی ئەو حەفسەتە بێم شو لەم کەلاوەیە بکەم. ئەی من تەعزیە بنیا تەعزیە تۆیە کاکە. ڕوحەکەم من ئیشم هەیە چاوەڕێی برادەرێکەکەم لە بەسڕەوە یەت ئێرە نازانێت نابێ پێشوازی لێ بکەم. ئەی براکەم مناڵێ شتێکە نێری بۆ دوایە کاکە وەرە ژوورە هەستە وا بڕێ بڕۆ. قوربانە بم کاکە کەس نایناسێ خۆم نەبێ هەر تۆ بۆ واکەی دە لە کۆڵم بەرەوە. کاکە وەرە بەقوربان وەرە ژوورە براکەم خەڵکە چاوەڕێ تۆ عەیبە. کورە ڕوحەکەم ئیشم هەیە دە بەجێم بێڵە کاکە دە بڕۆ تا براکەم لە ژوورەوە نییە 50 فاتیحە و دایە کاکە تاقەتت نەچوو دە بڕۆ خوا حافیزە بێ خێرە بنووسێ برا. ئەی ئەو خەڵکە بۆ لای تۆ هاتووە برا خۆ بۆ لای براکە نەهاتووە. کاکە بۆ لای من مەیەن کاکە. یەعنی نایەتە ژوورەوە؟ نەوەڵا نایەم. لە شەر بێ لەمەو لا خۆشی منی من ئێمە تەعزیەکە باشە؟ دە باشە. ئە دە بڕۆ دەی. دە بڕۆ خوا حافیزە نەبێ دەی وەڵا. ماشەڵا لەو شەوق و زەوقە ئەو بۆ بە تەنیا هاتی؟ ئەی حەجیان بۆ من کارتۆنی مۆزم؟ ئەی بەخێر بێیت نازم گیان داوای لێبوردن ئەکەم وەڵاهی شەرمەکەم. ئیتر ئەزانین چی حەجیان پێویست ناکا بە یەکترتان بناسێنم خۆتان ئیتر ئەناسن و ئەوەی من بشزانم کاتی خۆی ها دڵێ ها پێوەی بوو. وەڵا ئەرە وەڵا نەوەڵا ئیتر لە ڕوو ناهات قسە بکەم ئەو کاتە. ئیتر ئەوە خۆتانن. ئەڵێم بۆ وا بە پەلە؟ دە کاکە من ناکرێ بڕۆ کاکە بەخوا مام ڕۆژێ بڕۆ چین ژنیشکە وێنم نا نا مەبەستم ئەوە نییە خۆ من نەموت واز و ڕازیم بەڵام ئەڵێم نەک ژنێکی خراپ بێ بە تووشەوە. وەڵاهی خۆ منیش پەلەم نەبوو بەڵام نازم زۆری لێ کردم. یەعنی ڕازی نی کاکم لەو دە وەر نا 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 پیاو ناوێرێ قسەیە بکا دە خۆ کەر کاک نازم مەبەستم ئەوە نییە بەڵام ئەڵێم نەک ژنێکی خراپ بێ بە تووشەوە. قوربانی بە خوایە وی ماشەڵڵا کە جوانی. دە ئینجا حەزەکەی ئێمە با بچین تۆزێ قسە بکەین باش نییە لەسەر شتەکان ڕێکەوین دە فەرموو فەرموو. بە قەبری باوکم پێشەکەوین ماشەڵڵا ئەڵێی کەنارییە ڕوا.